وەرنەوە بۆ بابەتی جوان، وەرنەوە بۆ ماسیحە، وەرن بۆ تەشت، وەرن بۆ ئینجانە، وەرن بۆ پەرداخی شووشەی فەرەنسی، پەرداخی ئەسڵی، هەموو بابەتێکمان لایە، وەرنەوە خێرا، هەڕاج، هەرزان، گەسکی کوردی، وەرنەوە خێرا، پەرداخمان لایە فەرەنسی ضد الکسر، بە شەرتی ئەوەی نەشکێ، وەرنەوە، وەرنەوە، ئا. زەلام نایە بەلامە، ئەمڕۆ سفتاحم هەر نەکردووە، ماسیحەیەکم نەفرۆشتووە. سەلام نایە بڵێ کەرێ بە چەند؟ جا بۆ بڵێ کەرێ بە چەند؟ خۆ تۆ کەر نافرۆشی مردوو مرێ. وەرنەوە وەرنەوە پەرداخی فەرەنسی ئەسڵی ضد الکسر وەرنەوە وەرنەوە وەرنەوە. خوا بازاڕە یا کاکە. سەر چاو خوشکی من. ئاگام لێ بوو هاوار دەکرد پەرداخمان لایە پەرداخ کە ناشکێ بە شەرت. پەرداخی فەرەنسی بە شەرت ضد الکسر. ئەتوانی بۆم تاقی کەیتەوانێ؟ ئەمە خوشکی من ئەمە فەرەنسیە شکان موشتی نیە دڵنیای؟ بێ قەزابی یاخوا. ئاخر بشکێ من ئەقم نیە ها لەسەر خۆتە. کورە بابە ئەوە ضد الکسرە ئەسڵی فەرەنسیە ها. ئەجە تاقی کەرەوە. جا خۆ تاقی کەرەوە ناشکێ. بەخوا ترسم بەدەستی منەوە بشکێ. ناشکێ ئەوە فەرەنسی ئەسڵیە ضد الکسرە تاقی کەرەوە. ئێجە بێ. دەی. ئەوە خۆشکە. ئاخر ماڵێ بە قوڕنەگێ تۆ ڕەحمە پێ نەکە زۆر قایمیاو بە عەرزە. وەڵا با بزانی یەک دینارێ نایەمێ هەقی ئەوە باشە ئێوە بۆچی ئەوەنە ناڕاستگۆن ها؟ دە بڕۆ ئاخر تۆش بۆ شکایت بۆ ئابڕوی منە برد بۆ ناموسی منە برد فەرەنسی چی وەڵا سینیش نیت. وەرە وەرە ڕانەکەی ڕۆ پۆلیس هاو باوکە ڕۆ پۆلیس هاو چی بەرم. ئێستا لە دەر پۆلیسی شارەوانی ئاخ ئاخ بۆ کوێ بچم نازانم واللە. کلێنس کلێنس خەڵاتان بۆ دەردەچێ کلێنس کلێنس خەڵاتان بۆ دەردەچێ کلێنس کلێنس دیاریتان بۆ دەردەچێ. ئا وەرە وەرە کوڕەکەم ئەرێ تۆ دەرس و دەوامت نییە؟ بەرێ وەڵا بەڵام باوکم نایەڵی بچم بۆ قوتابخانە. ئەی هاوار ئەمە بە چەنە؟ بە هەزارە دیاریت بۆ دەردەچێ. کورە دیاری چی و شتی چی من بەزەیم پیاتایەتەوە یەکەم کلینکسێکم بەرێ ئەوە 1750شم پێیە ئەوە هەزارەکەی دە بڕۆ دەست خۆش. سەر چاو. ژنەکە ئەمڕۆ بووم بە پەنگ لەو بازاڕە ئەمانە پۆلیس ڕاوی ناوم. چی بکەین ئیتر شانس و بەختەکەی خۆمان. شانس و بەخت لە منە. دەست دیار بێت چایەکم بۆ تێکە تا دەستێکە شۆم. دەستی چیە شوێ قەترە ئاو لە ماڵا نییە لە تەنکیە. ئەی چی بکەم ئاوا دانیشم. ئەوە کرینێکسە و دەست بسڕە. ئەرێ پیاوەکەم حەموو کرینێکسە باشە چیە وە چیەی کڕی؟ ئەرێ دەچوزانم ئەڵێن ئەمە یا نسیبی تیایە بەشکو بۆمان دەرچێ. ئەی کە دەرناچێ قەت ئەو بەخت و شانسی ئێمە نییە. ئەوە چیە؟ ئەوە چیە؟ ئەرەڵا بۆمان دەچوو ژنەکە. هەلا هەز ئای دەرچوو ئای کە خۆشە هەلا دەرچوو. ئۆه بەشکەم غەسالەکە بێ. ئیشەڵڵا ڕەقەمەکەشی تیایە ژنەکە. ئێ ئێ دەتوو دەتوو هەوڵێ بەدی خێرا خێرا تۆ خێرا. بڵێی چی بێ هەدیەکە؟ ئەڵێم بەشکەم غەسالە بێ. جا بۆ غەسالە با جل شۆر بێ؟ ئێ هەردووکیان یەکێکە. بە قورعان ڕازەکەی گوێ بگرە ژنەکە من چی بۆکەم هەرچیەک بوو هەدیەکە ئەیفرۆشم. بۆ؟ کاکە کاسپیەکی کەی پێوەکەم سوکە غەسالەیەکە بۆ کڕم با ئۆتۆماتیک نەبێت. دە باشە دەی. ئەها ئادێ ڕقەمەکەی ئەمە ئەوە نا ئە جەڕەس. ئەلۆ بەڵێ. ئەلۆ مەرحەبا. سەرچاوەکەم. کۆمپانیای ڕێبوارە؟ بەڵێ کۆمپانیای ڕێبوارە ئەمرکە. وەڵاهی من خەڵاتی کلێنکسەکەم بۆ دەرچووە. ئا سەرچاوەکەم پیرۆز بێ کێ بووی جەنابت؟ ئەوە چی بوو؟ ئەوە لە خۆشیە. دەی یاخوا پیرۆزت بێ کاکە گیان ئەمڕۆ هیچ فریا ناکەوی بەس سبەینێ دوای مەغریب ئیشەڵا سەردانمان بکە کۆمپانیا تا دوانزەی شەو هەیە. دە باشە بەقوڕبان زۆر زۆر مەمنون. دەی خواحافیزت بێ. خواحافیز. خواحافیز. ژنەکە تەواو نەجاتمان بوو ئیتر نە پۆلیسی شارەوانی مێردەکە ڕاوەنێ ئیتر بۆ خۆمان ژیانێکی ئاسوودەی ئەژین ئەڵێم ژنەکە تۆ بڵی سەلاجەی گەورەکان نەبێ نا نا بەشکەم غەسالە بێ. ئەی بۆ کێ ئەڵێ موجەمیدە نییە؟ تۆ واز لەوە بێنە کێ لە تەلەفیزیۆنە گەورەکان نییە؟ کچێ ژنەکە تەلەفزیۆن هیچ نییە کێ ئەڵێ شوقەیەک نییە؟ بەشکەم سەیارەکان بێ کەڵە پیپ دیت. ئەوە تڕێلەیە باسی ئەکەیت دە تۆ سەرم لێ تێک مەیە با تەلەفونێک بۆ ڕەزا بکەم پیکابی پێیە وەڵاهی ئەترسم بۆ چوار تەنیەک نەگرم نەوەکو شتەکان زۆر بێ. ئاخر لەوانەیە گەورە بن. تۆ تۆ ڕاوەستە ئەگەر زانیشمان هینە بە ڕەزاڵم بە دوو سێ کاروان بۆم بار کات وەنیە؟ بەشکەم غەسالەکەشی تیا بێ. ئیشەڵا ئەی چۆن کورە تیایەتی بەخوا. ڕەزا. وەرە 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 کاکە بۆ کوێ بۆ کوێ وەرە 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 بۆ کوێ؟ ئێ من ئەوم. تۆ کێی؟ ئەوەی کە خەڵاتەکەی بۆ دەرچووە لە کلێنکسەکەیە. خەڵاتت بۆ دەرچووەتە یا بێ تۆز بۆی بڕۆیتە ژوورەوە؟ خەڵاتی ئێرە ئەزانی چەند گران بەهایە؟ نا وتی بەخوا وتی زۆر مەزنە خەڵاتەکە. وەرە دەرەوە. چی؟ وەرە دەرەوە. ئاخر چی؟ کورە بابە شیرینیەکەی. بێبەشت ناکەم. ئاگادار بەم ناوە بە کامیرە گیراوە ها تۆزێ بە جوانی حەزر کە. خەمت نەبێ خۆم لە بازاڕەکەیام ئاگام لەو شتانە هەیە. باشە دەی. بەس تۆش نەیەڵی دەرکەوێ لە کامێرەکە خێرا بیخە گیرفانەوە. ئەوە چیە؟ کولێرە. بۆ من لە برسا مردمە کولێرەمە دەیتێ؟ کورە بابە من لە بەیانیەوە بەوە ئەژیم. کورە بڕۆ بڕۆ با بڕۆ هەر شەرمە لێت بڕۆ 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 بیخە گیرفانە دەی. کورە ئەوە نیعمەتە خوا کوێرت دەکا ها. باشە فەرموو. هەر لە برسا مری. کورە وە چێکەی کاکە لەسەر خۆت ئەشکێ ئەوە کارتی بە کارت ئەکرێتەوە. کارتی نیشتمانی؟ کورە بابە تۆ بەشەری بە کارت بە کارت ئەوە کارتی لەسەر ئەکرێتەوە. کارتی بایعی؟ نا کارتی هین. کورە ئەیشکێنی کاکە لەسەر خۆت. عەزێت ناکێشی بەخوا خۆم ئەڕۆمەوە دیۆر فای نیە واز لێ. ئیتر ئەمە تەیارەیە؟ ستۆپ! بۆ کوێ؟ ئەچم بۆ لای مودیری کۆمپانیا خەڵاتی کلێنکسەکە بۆ خۆم دەرچوو. ئەوە بۆ تۆ دەرچوو خەڵاتەکە؟ ئەها خەسەو کلێنکسانی بەر وەرە تەسویر کە. چیەوە؟ وەڵا ئەمانەوێ تۆزێ ڕیکلامێکمان بۆ بکەی بڵێ کلێنکسێکی چاکە شتێکی ئاوا نایابە. ئاخر دە تۆ سەیری کە ئەو درۆزلە بە من مەکە چی لای خوا گیان بڵێم دوای کلێنکسەکەتان بە کەڵک نایە وەڵاهی تۆزێ هەڵامەتم بوو لوتم پێ چڕی هەمووی برینا کرد و پشیلە پەلاماریەوە. وەڵاهی تۆ ڕاستەکەی. بە قورعان خۆشم لە ماڵەوە بەکاری نایەنم بەس وەڵاهی باوەڕ و قەناعەتە بێ خۆم نانەکەم لەسەر ئەوەیە. ئێوە هەر کلێنکستان هەیە لێرە؟ نەوەڵا بێجگە لە کلێنکس شامپۆمان هەیە سابونمان هەیە تایتمان هەیە شتی چاکمان هەیە. ئەو شامپۆ سوورەکە نەڵێیت؟ با بزەبت ئەوەیە. جا خۆ یەک دەبە بکە ناو پەرداخێکەوە کەف نابینیت. ئێ خۆ کاکی من من خۆ ڕاستەکەی وەڵا خۆشم بەکاری نایەنم بەس وەکو پێم وتی من نانەکەم لەسەر ئەوەیە. پیاوی چابە ئەو درۆیە بە من مەکە دوای ڕووڕەشە بم لای خەڵکی. مامە گیان وەکو پێم وتی پێشتریش من نانەکەم لەسەر ئەوەیە. ئا جا یەک شتی کەشت پێ بڵێم بە قەمسەڵەکەتا بیرم کەوتەوە ئای بەڕادیشمان هەیە. سوپاسی ئەو ڕۆشنبیرە دەکەم. بەقوربان. ئێستا چی بکەم من؟ ئێستا دەست ئەکەین بە ڕیکلام کردنی کلێنسەکە. ئەو کامێرەیە داگیرسێنەر پێشم. فەرموو. کاکە ئێمە ڕەسم ناگرین ئێمە ڤیدیۆیە. فەرموو. باش بەڵێ. جەماعەت بە جدی کلێنکسێکیان هەیە تڕی بە لۆکە لێیاوە. ستۆپ! دیکوژەوە کامێرا داگرە. ئی بۆ بۆ؟ ئەی کاکە جان چۆنە بەو کەلیمانە بەکاربێنی لە ڕیکلامێکی ئاوا گەورەیە. ئا. وەڵا. یەڵە دووبارەیە کەینەوە. دێ داگیرسێنە کامێرەکە. فەرموو. جەماعەت ئەو کلێنکسەی لە باوەشمایە تەبعەن دەرەجە یەکە هەر قەستە بیخۆی. ستۆپ! داگرە ئەو کامێرە بکوژێنەوە. ئەرێ بابە ئەم ئیستۆپە چیە دەبێ بچم هەدیەکەم وەرگرم. ئەرێ کاکە گیان خۆ من لە شفتەم بۆ نەهێناوە ئەمە کلێنسە کلێنس کو ئاخوریە. یەڵە دووبارەی کەینەوە. دەی داگرسێن کامێرە فەرموو. کلێنکس چ کلێنکسێک خەیاڵە خەوە ئەمە هەر دەرەجە یەکە موعجیزەیە دەرەجە یەکە یەکە یەکە. دەستەکان خۆش بێ کامێرەکە لابە. تەواو؟ تەواو ئێستا ئەتوانی جەنابت چی خەڵاتەکە وەگەرگی. سلام علیکم. علیکم السلام یاخوا بەخێر بێی سەر چاو. کاک ڕێبوار؟ بەڵێ کۆمپانیای ڕێبوار بۆ پاککەرەوەی گشتی عام و کلێنێکس. منیش عەبدوڵای چارە ڕەش. کورە عەبە چارە ڕەشی چی بڵێ عەبە چارە سپی شانسێ بەرز بۆتەوە. ئەوە چیە نەخۆشی؟ نەوەڵا لە خۆشیە. دەی لە خۆشیا بی فەرموو دانیشە. وەڵاهی عەزێتی وە نایم پیکابم ڕاگرتوە با هەدیەکان بەرم و بڕۆم. دە تۆ دانیشە. عەزێت نەبێ کۆد و نازنامەکەتم بەیتێ. پێمە. بەخوا ئەم شەوە نەمان پێ خۆش بوو. ئەمە کۆدەکەیە. نازنامەکەش. ئەوەش هەوێ. ئای دەستت خۆش بێ یاخوا پیرۆزت بێ. ئەگەر عەزێت بکێشی یەک تۆز پەلە بکە چونکە پیکابەکەم ڕاگرتووە بۆی هەدیەکان بەرم. یەک دەقە بەسەر چاو با تەلەفونێ بکەم. ئەلەو کاکە ئەو هەدیەی بێننە خوارەوە چونکە ئەوەی کە بۆی دەرچووە هاتووە دەی خواحافیز. فەرموو دە فەرموو فەرموو. ئەڵێم یارمەتی کیان نەیەنەوە وەکو قورس بێت. نا نا خەمت نەبێ خۆیان ئەیهێننە خوارەوە. ئەی هەدیەکە چیە وەکو بزانم. هەدیەکە زۆر گران بەهایە. ئەوە چیە؟ کورە لە خۆشیە وەڵاهی. ڕەزا هە لەبەر دەرگای پیکابەکە نەجوڵێن چون هەدیەکان بێنن. کورە ئەوە تاوە هەدیەکە هات. ئەوە چییە؟ ئەوە سەگە. ئەوە هەدیەکەیە؟ ئەوە هەدیەکەیە بەڵێ. ڕەزا حەزەکەی تۆ بڕۆ. ئەرێ بڕۆ بۆ قەبری ئاشدا ئەم چوزانم خۆم وەزعم باش نییە خوا حافیزە نەبێ. تۆ دڵنیای ئەوە هەدیەکەیە؟ ئا ئەوە هەدیەکەیە. جا ئاخە من چی لە سەگ بکەم کاکە؟ بۆچی لێ بکەی خۆ ئەمە وەکو ئەم سەگە خوێڕیانەی لای خۆمان نییە ئەم سەگە مواسەفاتی هەیە مواسەفات. مواسەفاتی چی گۆرانی ئەڵێ؟ نا بابە گۆرانی چی؟ ئەی تۆپ تۆپێنەکە؟ نەوەڵا. ئەی تر چی 50 سەگ بەبەر دەمی کۆڵانەکەمان ناڕۆژێ دوام بگرن بێم ژوور زۆر لەوە باشترە. کورە بەقوربانت بم ئەم سەگە ئەندامە. باوکەڕۆ لە کوێ؟ لە کۆمەڵەی جیهانی سەگانە. بەخوا من لە ڕوم نابیمەوە کاکە نامەوێ. ناتەوێ؟ کورە ئەم سەگە مواسەفاتی زۆرە یەکەمینی با بۆ حساب بکەم ئەمە ئەبێ هەموو هەفتە جارێ شریقەیەکی لێ بەی جا دوایی لە سەربان داینەنێی لە حەوشە داینەنێی تێگەیشتی هەفتەی جارێ جوان جوان ئەیشۆی تێگەیشتی؟ باشە قیر و سیا ئەی بموانێ ئاوا قەراغە کولێرەو شتی بۆ کەمە ئاو ئەیەمێ و ئەچی. بابە گیان خۆ ئەمە مراوی نیە بەساقم ئەمە خواردنی خاسی خۆی هەیە بێ ڕانی مریشکی بەیتێ سنگی ماسی بەیتێ جگەری حەیوانی بۆ برژێنی یا بۆی بکوڵێنی بیەیتێ خۆ گاڵتە نیە. ئەی عەسران کاپۆچینۆ و نێرگەلە و شتی ناوێ؟ نە بابە ئەوەی نیە ئینجا بەیانیانیش پەنیری ئەیتێ ماسی بێ چەوری ئەیتێ شیریشی ئەیتێ. دەی بە قەبری باوکم لە دوای نەوە یەکەوە من نە پەنیر نە شیر نەمخواردووە. وەڵای عەبدوڵا تۆ یەک شانست هەیە کەس نیەتی. لە شانسی چی؟ ئەها باش بوو بیرم نەچوو ئەوە وەرەقەی تەڵقیحەکەی ها بیگرە بە ساقەوە. ئەمە چیە؟ ئەمە دەرزی 20 نەخۆشی لێیداوە. ئەمە؟ ئا جا ئەمە دکتۆری خاسی خۆی هەیە لێرەوە تەلەفونی بۆ بکە دوای دوو ڕۆژ ئەو دکتۆرە هاتۆتە ئێرە بەڵام هەموو مەساریفێ لەسەر تۆیە. یانی ئەم سەگە دکتۆری خاسی خۆی هەیە؟ ئای تەبعەن کورە شتێکی کەشێ پێ بڵێم ماڵێ وەڵا بۆ مەعلوماتت لە گەڕەکی ئێمە مزەمیدێکی لێیە لەگەڵ دوو شنیقە و بۆ کا بە یەک پێوڵێ تێکەڵە لەگەڵ لێدەیا زریکەوە گاتە ماڵی خۆتان. کورە ئەوەی لێ نەی ئامان یەکسەر ئەتۆپێوە ها جا یەک شتی کەش هەیە با پێو بڵێم ها ئەمەش پەساپۆرتەکەیەتی یەعنی بۆی هەیە هەموو دنیا بگەڕێ. یانی ئەو سەگە پەساپۆرتی هەیە؟ ئای چۆن خۆ گاڵتە نیە وە سەگە سەگ. یەک شتی پێ بڵێم بڕواکەیت؟ بەڵێ. پار خێزانەکەم نەخۆش کەوت ویستم بیبەم بۆ هندستان یا بۆ ئێران پەساپۆرتیان نەیانی ئەو سەگە هەیەتی ئای وەڵا تەبعەن موهیمە. یاخوا پیرۆزت بێ ئەوەش پەساپۆرتەکەی بخەرە گیرفانێ باشە بێرەوەی کاکە بیکەرە باوەشە. دەوەرە دەوەرە پیرۆزت بێ. بەناموسم ئا ئێستا بچمە ماڵەوە ژنەکەم بیبینێ لە خۆشیا لەوانەیە باڵ بگرێ. دەفەرموو دەی ئەوە چیە بەزمەکە دەستی پێکردەوە خواحافیزت بێ و پیرۆزت بێ. ژنەکە. ژنەکە ئەرێ ژنەکە. ئەوە چییە؟ بەچکە پشیلەیە ئەوە سەگە قابیلە چییە؟ ئەی تۆ کوا غەسالەکە سەلاجەکە تۆ بۆمان دەرنەچووە؟ ئەی ئەوە هەدیەکەیە. ئەوە بەڕاستە یان شێتمەکەی عەبە فەنی؟ ئەی قابیلە بە خۆڕایی نایان ناوم عەبە چارە ڕەش ئەوە شانسەکەی ئێمەیە هەدیەکەمان ئەو سەگە بوو. بڕۆ بیبەرەوە من نامەوێت. بیبەمەوە ها؟ ئا. کچێ ژنەکە خۆ سەگێکی ئاسایی نییە ئەوە زۆر موهیمە. چی موهیمە؟ ئەم سەگە موهیمە تۆ گوێ بگرە ژنەکە ئەمشەو لە جێگەکەی من ئەیخەوێنی دایەپۆشی جوان جوان. ئەوە بەڕاستە؟ من ماڵێ بۆ بەجێڵم ها؟ ژنەکە چی بەجێیەڵی من خۆم لە خۆما نیم ئەڵێم ئەم سەگە زۆر موهیمە وەرە با تێو بگەینم وەڵاهی لە من موهیمترە وەرە با شەرحی کەم وەرە وەرە وەرە. تۆ لە خۆت و بۆ هەڵەچی ژنەکە با مواسەفاتی ئەم سەگەو پێ بڵێم تۆ پاسپۆرتت هەیە؟ نییە. دەی بە شەرەفم ئەم هەیەتی ئێمە غەیری چەقچەق و دارەتوو زیاتر هیچ شوێنێکمان نەدیوە بەڵام ئەمە 50 وڵاتی بینیوە ئەمە بۆ معلومات تۆ پار نەخۆش نەکەوتی؟ با چی بکەم؟ خەریک بوو تەعزیە بۆ دانێین؟ با. لە موزەمیدێک و پێنج شەش دەرزی زیاتری چت دی؟ نە بە ناشکوری نەبێ. دەی ئەم دکتۆری خسووسی هەیە. ئەیەڕۆ ئا چۆ سەیرم مەکە زمانم لێ دەرێنێ ئا. کەم بە قوربان لە زمانی دەرنێنیت کچێ ژنەکە خۆ ئەمە ئاسایی نییە ئێمە من شەخسی خۆم وەرزش دەکەم بەڵام پۆلیس ڕاومەنێ لەم کۆڵان بۆ ئەو کۆڵان بەڵام ئەمە مدەڕیبی مەلەوانیە تەسەورەکەی چی؟ کورە وە ژیان نییە بۆ ئێمە کەسمان ئەزانین لە تەشتی ئاوا ناخنکێین ئەمە 200 مەتر هەر بە ژێر ئاوا ئەڕوا. چۆن سەیری دەکا. کورە ژیانی ئەمانە ئەبێ پارێزراو بێت ئەبێ لە شوێن و گەرم و نەرما بنوون هەر ئێمە ڕەق بینەوە سەرمامان بێت سەگی خۆشەویست زۆرم خۆشەوێیت ئەشەم بیلا ژیانی تۆ خۆشترە لە ئێمە ئەوەی کە سەگی ئەژی ئێمەین ئێمە.